گوڵدانی شعر. بیسەرانی بەڕێز و خۆشەویست، لەم ئەڵقەیە و چەند ئەڵقەی داهاتووی بەرنامەی گۆڵدانی شیعردا، دیوانەکەی حەزرەتی نالیتان پێشکەش ئەکەین. بەشی یەکەم. ئەستێرە هەموو مەحوە لە نێو نووری قەمەردا، یا شەمسی جەمالت شەوی گێڕاوە بە فەردا. خاکی بەری پێت هەم گڵ و هەم گوڵ بە سروشکم، وەقتی غەم و شادی ئەوە کردوومە بە سەردا. تەلبیسی نییە ئەو کەسە دێوانەی ڕووتە، بێچارە نەما غەیری حەیاتێکی لەبەردا. ڕەنگی نییە ڕوخسارەی ڕەنگین و لەتیفی، ڕۆشن بووە ئەم نوکتە سەباتی لە بەسەردا. هەرچەندە کە ئینسانە لەبەر چاوی من و تۆ، مومکین نییە ئەم لوتفە لە ئینسان و بەشەردا. ئیسپاتی خەت و خاڵە بە سەت شوشتن و گریان، ناچێتەوە ئەم نوقتە لە نێو دیدەی تەڕدا. شەوقی کە نەبێ باسیرە مەئیوسە لە دیتن، هەر شەوقی ئەوە قووەتی دینی بە نەزەردا. ئالوودە نەبێ دا بە زەبوونگیری خوێنم، بۆ کوشتنی من دامەنی پاکی لە کەمەردا. نالی خەبەری بێ ئەسەری غایبە ئەمما ناڵێکی حەزین دێ لە موناجاتی سەحەردا. تا تای سەری توڕڕەی پڕ پێچشی بادا، هەر تایەکی بارێکی گوڵ و نافە بە بادا. گوڵ هاتە دەرێ لافی لە حوسنی بوتی مادا، لەرزی قەدی بەرزی لە ڕقا زوڵفی کەبادا. شەو چەپکەنی نێلۆفەری و جیلوەی ڕەقسی، شەرمەندە دەکا زوهرەی زەهرا لە سەمادا. خۆش سوبح دەمێکە کە بە خەندە دەنوێنێ، بەس زەڕڕەی خورشید لە زەڕڕێکی سوهادا. دەم دەم کە دەکا زاری پڕئازاری بە خونچە، بۆ دەعوەتی ماچی لەبە گۆیا دەمی نادا. سهم الف القد فقد صاد فوادی صاد هو من عینه قد صاد فسادا. بۆ ماچی دەمی ڕەنگە لە عیشوەی خەمی ئەبرۆی جۆیایی بەقا خۆی لە دەمی تیغی فەنادا. نالی کە غوڵامی مەدەدی زوڵف و برۆتە شاهێکە لە بن سایەی باڵی دوو هومادا. تەبەسوم دەردەخا حوققەی دەم و جەوهەر لە نێو ئەودا، بەڵێ مسقالە زەڕڕە زاهیرە جیلوەی لە پرتەودا. بە پارێک نامەوێ دەرمان لە نەشئەی چاویە عیللەت، بە پوولێک ناکڕم عەنبەر لەگەڵ زوڵفی ئەوە سەودا. ڕەقیبی جوفتەلی نابێتە نەخچیرت کە خەرکوورە، ئەلیفی چایرە دایم لە قەشقەی کەردڕ و جەودا. سیلاحی پەرچەمی پڕ خەم ئەگەر تارە و ئەگەر مارە، برۆ و غەمزەی کەوان و تیر ئەگەر هەودا و ئەگەر مەودا. لە ئەشکەنجەی شکەنجی زوڵفی ئەو بێ وەعدە مرغی دڵ دەناڵێنێ وەکوو بولبول لە سوبحی کازبی شەودا. بە تیرێ دوو نیشانە چا نییە ئەی ڕۆحەکەم. شیرین بە غەمزەی تاقە یەک تیری لە فەرهاد و لە خوسرەو دا. وەها مەستی تەماشای چاوتە نالی کە نازانێ بە بێداری دەبینێ یا لە نەشئەی مەستی و خەودا. جۆشش و تابە لە نێو دیدەی گریانمدا، چ تەنوورێکە لە تەنوورەی تۆفانمدا. شەبەهی زوڵفی شەبەه گۆنەیە ڕووگەردانی، بە سەری ئەو کە بە سەودا سەر و سامانم دا. شەرەر و تابش و بارش لە دەمی ڕەعدی بەهار، ئەسەری سۆزشی گریانە لە ئەفغانم دا. تۆ کە حۆریت، وەرە نێو جەنەتی دیدەم چ دەکەی لەم دڵەی پڕ شەرەر و سینەی سۆزانمدا؟ قیمەتی ماچی دوسەد کیسەی ساغە و نیمە غەیری یەک کیسەی سەدپارە لە گیرفانمدا. شیرەی جانە وتم یامەیە چابوو فەرمووی عەکسی لەعلی لەبی مەرجانە لە فنجانمدا. بەحسی سڕی دەهەنی نوقتە بە نوقتە بگەڕێی سەری موویە نییە بێ نوکتە لە دیوانمدا. نالی ئەو نوقتە کەوا بوو بە نیشانەی چاوی من لە سەفحەی ڕۆخی ئەو دولبەرە نیشانم دا. گەر بێیە دەرێ سەروی ڕەوانی لە ئیرەمدا، وەر نەیە دەرێ ئاهووی چینی لە حەرەمدا. عیشقت لە دڵ و دیدەی پڕ ئەشک و ئەلەمدا، گونجایش و تەسکینی نییە زۆرە لە کەمدا. لافی دەمی تۆ خونچە لە دەمیا بوو بە عەمدا با خوستی بڕی خستی کە مستێکی لە دەمدا دڵ موزمەحیلی دەردە وەکوو دیدە لە نمدا حەیران و پەرێشانە وەکوو قەترە لە یەمدا نالی مەسەلی حاڵی لە ئەشکەنجەی غەمدا وەک ناڵە لە نەیدا وەکوو نالە لە قەڵەمدا. ڕوخم ڕەنگینی ڕەنگی ڕوومەتی ڕەنگینتە بازە. قەدی سەروم کەمانینی قەدی شیرینتە بازە. غەریبی و بێکەس و زار و فەقیری خانەدانی تۆ، جگەر سووتاو و ماڵوێرانی زوڵفی چینتە بازە. مەعازەڵڵا کە ڕەحمێکت بە حاڵی زاری من دابێ، کە ئاخر بەندەی خاکی دەری پێشینتە بازە. ئەگەر خوێنم دەڕێژی تۆ ئەوە تیغ و ئەمیش گەردن، ئەگەر بنیادی پەیمان دەستی من دامێنتە بازە. لە چاوانم هەتا کەی قەترە قەترە خوێن دەکەی ئەی دۆست، کوا ئەم عەهد و پەیمان و وەفا کابینتە بازە. بە نالی باوەڕت نایێ خەیاڵت بێت و بیبینێ، کە چۆن مەشغوڵی نەغمەی گۆشەی ناڵینتە. بازە. ئەحوەلی تەفرەقە نەزەر تەقویەتی سەبەب دەکا، عارفی وەحدەت ئاشنا لەم قسەیە ئەدەب ئەکا. بەندە ئەزەل بە خەتتی خۆی قابیلی قیسمەتی بووە، ئێستە بە ئیقتزای عەمەل جێگەی خۆی تەڵەب دەکا. داری ئیراک و داری هیند هەردوو کە عوودە ئیسمیان، هەمدەمی سوننەتە ئەوەم مەیلی ئەبوو لەهەب دەکا. سەهم و نەسیبی ئەسڵییە بەحسی گیا و گڵ نییە، تووتنە خەرجی سووتنە، موودنە ماچی لەپ دەکا. لەومەی زەمان دەکەی کە بۆچ خواری ڕاستی دەوێ، غافڵی، دەستی ڕاستی خۆت خزمەتی دەستی چەپ دەکا. تووتیی تۆ لە حیرسی دڵ داوی تەمەع دەکاتە مل، بولبولی من لە عەشقی گوڵ تەغنیە و تەڕەب دەکا. نالی حەریفی کەس نییە، ئیلف و ئەلیفی کەس نییە، بەیتی ڕەدیفی کەس نییە، هەرزەنویسە گەپ دەکا. بولبولی تەبعم ئەوا دیسان سەناخوانییەکە. نوکتەسەنجی و بەزلەگۆیی و عەنبەرەفشانییەکە. هەر کەسێ ئیزهاری دانایی بکات و مەقسەدی خودپەسەندی بێ، یەقین ئیزهاری نادانییەکە. خەرقەپۆشێک کەی دەپۆشێ جەوهەری زاتی ئەمن؟ بیتە نێو جلوەی بەزوشتی خۆی بە عوریانییەکە. زابتەی تەبعم سوارە ئیدعای شاهی هەیە موحتەشەم دیوانە داوای تەختی خاقانیەکا. شاهیدی فکرم کە بێتە جلوەگاهی دولبەری شاهی خوسرەو ڕۆحی شیرینی بە قوربانیەکا. نوکی خامەی من کە بێتە مەعنا ئارایی کەمال خەت بە خەت ئیزهاری نەقشی سورەتی مانیەکا. ئیستیتاعە و قووەتی تەبعم بە کوردی و فارسی، عارەبی، ئیزهاری چالاکی و چەسپانیەکا. خاترێکی شۆخ و خۆش و بێغەم و جەمعم هەبوو، ئێستە بۆ زوڵفی کەسێ مەشقی پەرێشانیەکا. هودهودی دڵ حەپسی بەلقیسی سەبای دیوە یەقین خۆی کە دامێن گیری شاهی ئاسەفی سانیەکە ئەو کەسە تەحدیسی نیعمەت بێ موراد و مەتڵەبی میسلی نالی ئیمتیسالی ئەمری یەزدانیەکە. تەبعی شەککەرباری من کوردیە گەر ئینشا کا ئیمتیحانی خۆیە مەقسوودی لە عەمدەن وا ئەکا. یا لە مەیدانی فەساحەتدا بە میسلی شەهسوار بێ تەئەممول بەو هەموو نەوعە زبانی ڕادەکا، کەس بە ئەلفازم نەڵێ خۆ کوردییە خۆ کردیە، هەر کەسێ نادان نەبێ خۆی تالیبی مەعنا ئەکا. بێتە حوجرەم پارچە پارچەی مسوەدەم بکڕێ بە ڕۆح، هەر کەسێ کووتاڵ و پارچەی بێ بە دڵ سەودا ئەکا. شیعری خەڵکی کەیە گاتە شیعری من بۆ نازکی کەی لە دیققەتدا پەتک دەعوا لەگەڵ هەودا ئەکا. پێم دەڵێن مەحبووبە خێل و قیچە مەیلی شەڕ ئەکا خێل و قیچە یا تەرازووی نازی نەختێ سەرەکا. خێل و قیچە یا بە غەمزە بۆ نیشانەی دڵ بە چاو مەیلی ڕاست هاویتنی مژگانی دڵ پەیکەرەکا. چاوی هەم ڕەنگی گوڵی مەستی شەو و ڕۆژن مەدام یەک لە نەشکوفتەی بەنەفشە یەک لە نەیلۆفەرەکا. عەکسی چاوی تۆ لە چاویدا بە خواری تێگەی کەج نەزەر کەی فەرقی خوار و ژوور و خێر و شەڕەکا. هەر کەسێ نوقسانی ڕووی باوێتە سەر ڕووی ئاینە شاهیدی هەرچەندە ڕەئی العەینە کێ باوەڕەکا. کاتبی خێر و شەڕی عوشاقە بۆ وەسڵ و فیراق لوتف و قەهری هەر بە جارێ سەیری دوو دەفتەرەکا. نالی ئەو وەحشی غەزالە کەس ئەبەرداوی نەکەوت چونکە شاهێنی دووچاوی تیژە دایم سەرەکا. چاوەکەت ئاگر لە سینەی عاشقی مسکینەکا مەستە مەیلی چەند کەبابێکی دڵی خوێنینەکا. تالیبی لێوین و ئەڵقەی زوڵفمان نیشانە دا. ڕاڕەوی میسرین و ئەو ڕوومان لە موڵکی چینەکا. تا موعەیەن بێ کە زۆرن دەستگریی و دەستکوژی، فەرقی سەر پەنجەی بە خوێناوی حەنا ڕەنگینەکا. بێ قسەی خونچەی دەمت کاتی تەبەسوم ڕووبەڕوو، هەتکی شوعلەی بەرق و نەزمی دایرەی پەروینەکا. تیری موژگانت لە سینەمدا ئەچێ بۆ پیری دڵ، هێندە کەچ ئایینە قەسدی خانەدانی دینەکا. گوڵ بەدەم بادی سەباوە پێکەنی یەعنی وەرە تۆ لە وەسڵم بۆ بەرە ئەو بۆیە بولبول شینەکا. چاوی من بەحری موحیتی تۆیە بۆ دەفعی گەزەند لێت موعەیەن بێ کەنالی گوڵ بە دڵ پەرژینەکا. یا بدر علوا وضیاء وکمالا فالغصن مع الاصل الی فرعک مالا تا سونبولی زوڵفت لە نیهالی قەدداڵا من دوودی هەناسەم گەییە عالەمی باڵا. ما عاد لک البان ولا اللینة لینا اذ عد لک الباری حسنا و جمالا من گریا تۆ خەندە بە یەکدی دەفرۆشین من لەعلی بەدەخشان و ئەتۆ لوئلوئی لالا. بادر وأغر کوکبة البدر بدارا قد فقت سنا شارقی لا زقت زوالا. توڕەت وەکو تۆ ماری شکەستە و سەری کوڵمت بۆ نوری سەوادم بۆتە شەمعی موتالا. ئەو چاوە غەزالە فەتەراتی سەر و ماڵە ئەو نێرگزە کاڵە نە منی هێشت و نە کاڵا. حوققەی فەلەکولئەتڵەس و ئەستوونەی زێڕین بێ بێکە بە تارایی سەر و ترکەی خەز و واڵا. دنیا بە فیدای قەدی بکە دامەنی بگرە طوبی لمن اختار علی المال مآلا نالی بە ئومێدی زەفەری تەوقی تەلیسمت ماری سەری زوڵفت لە سەر و گەردنی ئاڵا. حیرەت زەدەوە دیدە وەکو حەلقەی دەرما بێ مایە نیە عاشقی بێچارە بفەرما. بێ سەروی ڕەوانم کە لەبەر ئەشکی ڕەوانم خەرقە بووەتە غەرقە کەوا سەوزە لەبەرما. ئەی واعیزی باری چییە هەر وەک هەرەسی کێو بەو وەعزە کە بایە هەموو هاتوویی بە سەرما. بۆ هەر کەسێ مەبزوولە تەریقێکی ئەمانەت هەر عاشقی بێ چارە لە ڕێی خەوف و خەتەرما. دیدەم هەموو شۆراوە بە شۆراوی سروشکم لەم لەوحە نیگارینە نە عەین و نە ئەسەرما. وا زەن مەبە ڕوخسارەی تۆ غایبە قوربان بنواڕە چلۆن نەقشە لە نیو دیدەی تەڕما. یا توربەتێ یا غوربەتێ با ڕێ بشکێنین. هەر مونتەزیرە نالی ئەگەر مرد و ئەگەر ما. جەنانی وەک جنان کردم بە ماوا. حەبیبەی ماڵیاوا ماڵی ئاوا. حەڵاڵی بێ نیکاحی حوری عەینم. بە جووتێ نازری شەرع و فەتاوا. زەفافەتگاهی پەردەی ئاڵی چاوم. موبارەک حەجلە بێ بۆ بووک و زاوا. سداقی ڕوونما و وەسڵی شاهید. لەگەڵ شاییکەران بێ دەنگ و داوا. ویساڵی بێ کەم و کەیفی حوزوری لە نالی گەر دەپرسی یەعنی ئاوا. پەچەی پەرچەمی و پرچی سیا، هەر دەڵێی مانگەشەوە کوڵمی تیا. لادە دەسرۆکەی هەوری لە جەبین، دەرکەوێ شەمس و قەمەر نوور و زیا. لێوی تۆ ئاوی بەقا من خزرم، فەیزی تۆ ڕەحمەت و من سەوزە گیا. فەرشی کەفی بەری پێتە نێرگز، سەری داخستووە وەک چاوی حەیا. مەمخەرە هاویەی هەوڵی فیراق، دەستی من دامەنی تۆ ڕۆژی قیاق. گێلە گەر تورکی تەعال ئەر عەرەبی، بێ ئەگەر کوردی ئەگەر فورسی بیا. سەری فەرهادم و دەندووکی قوڵنگ، دەستی مەجنوونم و دامێنی چیا. خاتری زاهیدی خاڵی خاڵی نیە ئەڵبەتە لە بێ نیکی ڕیا. دوور لە تۆ ئیدی مەپرسە قوربان حاڵی نالی کە نە مرد و نە ژیا. ڕیشەکەی پان و درێژە بۆ ڕیا خزمە دەکا زاهیرە هەر کەس بە توڵ و عەرزی ڕیشی دا ڕیا گوڵ بە دەم بادی سەباوە پێکەنی بولبول فڕی یەعنی عاشق لازمە دوور بێ لە یاری بێ وەفا. عاشقی سونعی حەقم قوربانی ڕەنگی قودرەتم چاوی ماوی خاڵی شین کوڵمی سپی زوڵفی سیا سەرگرانە قافڵە سالاری ڕێی چین و خەتا چونکە باری عەنبەر و میسکە لە زوڵفەینی دوتا حەلقە حەلقە زوڵفی سەر قوببەی هەیاسەی کەوتووە مەحرەمی سڕە بەڵێ گەنجوری گەنجە ئەژدەها. سۆفی مەستووری ڕووت و موفلیسی خستە تەمەع، سەیری خاڵی بێ حساب و ماچی لەعلی بێ بەها. زاهیر و باتین لە سەر لەوحی حەقیقەت یا مەجاز، ئاشنای سرری قەڵەم بێ غەیری نالی کەس نەما. زوڵفەینی بە خەم مار و بە حەلقەن وەکوو عەقرەب. شیعری لەف و نەشرن چ مشەوەش چ مورەتەب. جێی دەمدەمە جێی لەبلەبە ساقی وەرە ئەمشەب. هەم ماچی دەمادەم بدە هەم جامی لەبالەب. بەو شەهدی کەلامەت کە بە ئیشرابی لەتافەت لەززەت ئەگەیەنێ بە دڵ و زیهنی موخاتەب. عاجز مەبە هەرگیز لە درۆ و ئیفکی حەسوودان. دونیایە دەبێ سەگ بوەڕێ شیعە بکا سەب. وەک سۆفی سافی مەبە ئالوودە بە دنیا. بێهوودە موکەدەر مەکە سەرچاوەی مەشرەب. عاشق هەوەسی مەیکەدە و عیلمی بەسیتە، ئاقڵ تەڵەبی مەدرەسە و جەهلی مورەککەب. قاروونە فەلەک موستەهەقی گرتن و خەسفە، زیو و زەڕی شەمس و قەمەرە دیرهەمی کەوکەب. قەلابی جیهان نەقدی عەیاری نییە قوربان، نالی مەحەکی هیممەتی کردوویە مجەڕەب. ماتەم وەکو زوڵفەینی سیاه گرتی سەراپات. پۆشی لە ڕوخت تەعبیەی بەیدەق و شامات. تاقانەیەتی میخەلەفی ئاخری ئینیسان تۆ خۆش بی سەدەف بوو بە فیدات دوور بی لە ئافات. بۆ فەوتی سەدەف حەیفە بڕێژی دەوڕەری ئەشک. زایع مەکە دوڕ دانە بە غارات و حەسارات. دیدەت وەکو گوڵ سوورە پڕی شەبنمی ئەشکە یا لالەی پڕ ژاڵەیە دوو نێرگزی شەهلات. بۆ گریەی تۆ ڕەنگە منیش هێندە بگریەم گەوهەر بڕژێنن بە بڵندی قەد و باڵات. لاکین ئەمە دنیایە گەهێ سوورە گەهێ شین لا یسئل من عاش و من مات و من فات. بەس گریە بکە بۆ پودەر و بابی حیجابت. بێ بابی تۆ موریسە بۆ وەسڵ و مولاقات. بێ بابی تۆ بۆ من و تۆ بابی فتوحە. بێ بابی تۆ خواستەی من بوو بە ئاوات. بێ بابی مورادی من و تۆ بوو بە تەمەننا. بێ بابی دوعای من و تۆ بوو بە موناجات. ئەو بابە کە فەتح و زەفەری قەلعەیە قەلعی، با قەلعی بکا زەلزەلەی هازمی لەزات. ئەو پیری خەرەف ئافەتی مەردی و سەفا بوو، تۆ شۆخ و جوان دوور بی لە ئافات و خەرافات. ئەو فەوت و وەفاتە سەبەبی عەهد و وەفاتە، چوو ساعیقەی بەردی عەجووز و گوڵ و مل هات. گوڵ تاجی لە سەر نا و چەمەن مەخمەڵی پۆشی، هات موژدە کە خەلعەت گەییە بەر بە موباهات. هات زەمزەمەی بولبول و ئاوازەی قومری، هات بادی سەبا دێن و دەچن عەرعەر و بانات. نەجم و شەجەر و نێرگس و ئەنواری شکۆفە، جلوەی چەمەنن یەعنی زەمین بوو بە سەماوات. ماوەردە لە سەر خەرمەنی گوڵ عەترەفشانە، یا ئاوی حەیاتە عەرەقی وردی موحەیات. گوڵشەن وەکو بەزمێکە کە ئاحادی هوزاری بۆ تاقە گوڵێکی گەییە ڕوتبەی میئات. تۆ باقیەی ساقیەی سەحنی چەمەن بە، مەیدان هەموو مەیدانە بە کاسات و بە تاسات. نالی یەک و ئەو کەس کە تەمامی غەزەلی 20 مەعلوومی بووە زۆر و کەمی خارقی عادە. چاوت لە برۆ یەعنی لە ژێر تاقی نەزارەت بێ پەردە عەیان دێتە تەکەلوم بە ئیشارەت شایستەی شان لایقی مل طڕەی تۆیە نەک طڕەی شاهەنشەیی و تەوقی وەزارەت. سەر خاتیمەی حوسنی عیادەت کە نەهاتی بارێ بگەرە فاتیحە و دەئبی زیارەت. کێ دەستی دەگاتە بەی و ناری نەگەیشتوو لەو تەختە کەوا ساحیبی مۆرن بە سەدارەت. دەسرۆکەی هەوری چ حیجابێکە کە دێدا شەمس و فەلەک الحوسنی ئەنارەت فەتەوارەت. هەرچەندە گوناهی دەمەکەت بارە لەسەر لێو، حەدی چییە نالی کە بڵێ ماچە کەفارەت. مەکە ئیخلافی ئەو وەعدەی کە فەرمووت، دەخیلت بم کە خانەی سەبرەکەم سووت. لە ڕووت و قووتی وەک من ڕوو مەپۆشە، کە وەسڵی تۆیە قووتی عاشقی ڕووت. مژەت قوللابییە هەم تیر و هەم شیر، برۆت میحرابییە هەم تاق و هەم جووت. لە سندووقی پڕی سینەم بترسە، کە ئاگر بەر بداتە تەخت و تابووت. لەبەر خەندەی لەبی لەعلی ئەتۆ بوو کەوا شەککەر دەباری گوڵ دەپشکوت. دەکەی نەخچیری سەد دڵ هەر بە تیرێ ئیلاهی هەر بمێنێ دەست و بازووت. چ شیرینە خطووتی دەوری لێوت بەڵێ مەعلوومە خۆشە خەتی یاقووت. هەنالی بەڵکو بیکێشی بە ناڵین بناڵە دامەنیشە مات و مەبهووت. ئەی سەروی بڵند قەد و برۆ تاق و مەمک جووت، کێ دەستی دەگاتە بەی و ناری نەگەیشتووت؟ دەم هەمدەمی خونچێکە نەپشکوتووە هێشتا. با کەشفی نەکرد بەرگی عەتر پۆشی گوڵی ڕووت. گریانی من و خەندەی تۆ ئێستە دەشوبهێ بەو مەوسیمی بارانە کەوا خونچە دەپشکوت. خڵخاڵی قەدم وەک خەمی زوڵفەینی سەراپات پشتانی قەدت بێت و فیدای بازنی بازووت. خاڵی نییە نالی دڵەکەت ساتێ لە هیجران تا تاری وجودت نەپسێنێ مەلەک الموت. عومری بێ حاسڵی من چوو بە عەبەس. ئەمەکم هەرچی هەبوو چوو بە عەبەس. میهری بێ میهری ڕوخت گیراوە. لە منی سایە سیفەت چوو بە عەبەس. قەسدی یاریتە لە گن بەزمی ڕەقیب. یاری من، خۆت مەکە بەدخوو بە عەبەس. خانەی دڵ کە خەرابە چ بڵێم. بە خەیاڵت کە بفەرموو بە عەبەس. نالی ئەو خونچە دەمە بێزارە. مەکە ماچی دەمی ئەرجوو بە عەبەس. ساقی، وەرە ڕەنگین کە بە پەنجە لەبی ئەقداح. بەم ڕاحە لە سەر ڕاحە دەڵێن ڕاحەتی ئەڕواح. بەم کاسە لە سەر پەنجە دەڵێن نووری عەلا نوور، ڕەخشانە لە میشکاتی قەدەحدا وەکوو میسباح. قەترێکە لە بەحری کەرەم و ڕەحمەتی فەتاح، نەک عارەقی کەرمی عینەب و شەربەتی توفاح. بەو دەستە کەوا مەرهەمە بۆ ئەم دڵی خەستە، بەو پەنجە کە بۆ بابی گوشایش ئەوە میفتاح. بەو دەنگی فوراتە کە دەکا پەششە بە عەنقا، نەک لەو خومی نیلە کە دەخا باخە بە تیمساح. پڕکە قەدەحی پڕ فەرەحی بێ تەرەح و غەم، ناولنی و نادی منی و غازلنی بالافراح. لەم گەردشی مینایە کەوا دەورە نە جەورە، ساقی کەرەمی سایقە نالی مەکە ئیلحاح. ئیلتیقای پۆڵا و ئاسن هەر نیزاعە و گیر و دار، جەمعی ماء و نار و زەند و زەندە و مەرخ و عەفار. ئەم لەسەر تەعزیم و گەورە گرتنی ئەو بێ قسوور، ئەو لەسەر تەحقیر و تەخفیف و شکستی زاری مار. ئەم بچێ ئەو دائەنیشێ دەم وەکوو گوڵ خەندەران. ئەم دەبێ هەستێ کە ئەو بێ، چاو یەک و قەترە هەزار. ئەم بە چاو دوڕ و بەسەر لەعلی هەدیە بۆ دەبا، ئەو بە تف دەیکا بە میزابی شکستەی ئابشار. نەزمی نالی میسلی ئاو و ئاوێنە ڕەنگی نییە، دووڕووە بۆ سەیری خاتر، یەک خەفی و یەک ئاشکار. سەیلی هیجرت بەردی بنچینەی لە ڕەگ هێنامە دەر، باری فکرت قەدی ڕاستی تێشکاندم وەک فەنەر. شیری ئەبرۆت تیری غەمزەت وا لە جەرگم کارییە، دێت لە تۆفانی دوو چاوم لەت لەتی خوێنی جگەر. چاو و دڵ شەڕیانە نازانم خەتای کامیانە خۆ تا بە داری کەم دەری کەم بیخەمە شین و چەمەر. نووری چاوم، چاوەکەم بێ نوورە بێ تۆ زەڕڕەیە خاکی دەرگاکەت ببێژم بیکەمە کوحلی بەسەر. دڵ مشەبەک بوو لەبەر ئێشان و نێشانی مژەت ئیشی چاو بوو بۆیە هێند گریام و خوێنی کەوتە سەر. لەت لەت و کون کون بووە دڵ وا لە شەوقی شیرەکەت ڕۆحەکەم دێت و دەچێ داخۆ لە کامیان دێتە دەر. هەرچی مەحبووبەم دەبینێ وا تەحەیور دەیگرێ سوێند دەخوا بە خوا دەڵێ بیلاهی ما هازا بەشەر. چەندە خۆشە دابنیشین دوو بە دووە من و گوڵم داکەوێتن مودەعی لەو خوارە هەر وەک دەستی کەر. ڕۆژپەرستی ڕووتە نالی بۆیە دایم وەک غوڵام زەرد و گەردن کەس دەترکات حازرە دەستە و نەزەر. شەوی بەهاری جوانی خەوێ بوو پڕ تەشویر. لە فەجری پاییزی پیری بەیانی دا تەعبیر. چ شەو چ ڕۆژ وەها کورتی لەهو لەعب و میزاح کە هەردوو وەک یەکە چوون بە نەغمەی بە موزیر. ئەسەف درێژی شەو و ڕۆژی ئەو شەو و ڕۆژەم قسووریان بووە تووڵی نەدامەتی تەقسیر. سەوادی توڕڕەی ئەو ئیشتیباهی سەهوی جوان بەیازی غوڕڕەی ئەم ئینتیباهی سوجدەی پیر. وەکو نەهاری بەهاری درێژ و پاییزی کورت ئەمەل گەلێک تەویل و عەمەل کەمێک و قەسیر. غوباری ئەو شەو و ڕۆژەن ڕدێنی ماش و برنج کە تێکەڵن شەبەهی سوبح و شام و شیر و قیر. سپی نەزیرە هەمووم و لە سیڕی وەجه لەسەر منەوەرە لە تەڕەف نوورەوە بووە بە نەزیر. مروری نەکسە کە عەکسی قەمەر دەکا بە ڕەمەق. دوبولی نیکسە دەگێڕێ کە عەکسی ڕیش بە شیر. دەلیلی ڕۆشنە بۆ بەدء و عەود و کورتیی عومر. تەنی هیلال کە بە تەڵعەت جوان بە خەلعەت پیر. لە شەرعی هەیئەتی مەتنی بەدەن کە هەر جوزئی، سەقیمە، عاجزە تەسحیح و ڕابتی تەدبیر. تێدا حەدیسی حەداسەت زەعیف و مەتروکە کە قەتع سیحەتی ئیسنادی عەنعەنی تەقریر. چ مشت و پەنجە وەکو مشتی شانە ڕەق کە دەڵێی لە شانی دا نەبووە دەست و بردی گۆشت و گیر. چ قەد کەوانێ وەکو پێ شکاو و ئوفتادە کە بازی سێ قەدەمی قەت نەداوە وەک پەڕی تیر. لە نەحو سەرفی ئەداتی مەپرسە ئەی معرب کە ڕەفع و نەسب و جەڕ و جەزمە ئالەتی تەقریر وەها سەقیم و موجەزا عەوامیلی ئەجزا کە ئالەتی عەمەلی نەحوی مەحوی سەحوی زەمیر. حروفی جەڕە تیایدا نەماوە ئاوی عەمەل هەموو معەلەق و مولغای عامیلی تەقدیر بە غەیری عەن کە لە بۆ نەزع و عەزلی زەنبوورە کە ژاری ماری نەچێژێ عوسەیلەی هەنجیر خروجی با لە لسوق و عەلا لە ئیستعلا دخولی عەتبەی عەن فاسیلە لە تیری جەفیر. ئەلیف نەکیرە و بێگانە نایەتە تەعریف، عەلەم مشابهی غەیر و ملازمی تەنکیر. خاو و بێ خاوی دوو زوڵفی خاوم ئەز چاوە چاوی یەک غەزالە چاوم ئەز گەر نییە ئاور لە سینەم دا بە تاو بۆچ لەبەر قوڵقوڵ غەریقی ئاوم ئەز. ناری سینەم گەر نەبێ غەرقم ئەمن ئاوی چاوم گەر نەبێ سووتاوم ئەز غەیری زوڵفی تۆ کە ڕشتەی عومرمە دەست لە مافیهای زەمان بڕیاوم ئەز تازە ئەبرۆت وسمە کێشاوە بە ناز دڵ لەتی شمشێری تازە ساوم ئەز ئەی ڕەفیقان سوحبەتی نالی مەکەن بۆچ کە من لەو را وەکو بەدناوم ئەز. Thank you.